هندك شارزا لبروكسل رايان جيان يكيتي أوروبا لبرسي داناني باجي تاريف كامريكا لسر أسنو ألمنيوم دايناوا باشغز نابتوا يكيتي أوروبا وكهو بشي كي بازرگاني درش خيان لغل ولا تيگرتوكاني أمريكا داناني باجي تاريف بپشلکاري بنماكاني رخراوي بازرگاني جيهاني دزانيت بويا ديويت بدور بيت لهرج روشوني كي سزادان اگر پرسكا بو شويني اوا يكيتي أوروبا بورغري كردن لكاريگري نيجاتيف لسر ابوري كردانوي توندي دبت يكيتي أوروبا توجينو لباجي تاريف گومرجی تایبەتەکانی دەکات کە ئامانجی 3 میلیارد و 500 میلیۆن دۆلارە لە کاڵاو بەرهەمی ئەمریکا وەک چەند جۆرێکی شەربەت و پۆشاکی بەناوبانگی جینز بەرامبەر بە مە ترامپ هەڕەشەی کرد بە دانانی باج لەسەر ئۆتۆمبیلەکانی ئەوروپا ئەگەر یەکێتی ئەوروپا ئەو کاردانەوەیان هەبێت فایزەر کامیرۆن شیکەرەوەی ناوەندی یەکێتی ئەوروپا و ئاسیا کە ناوەندێکی توێژینەوەیە بنکە لە بروکسل وتی لەو باوەڕەدام لێکدانەوەی ترامپ لە بەکارهێنانی بیرۆکەی بەرگریەوەیە ئامانجی ئەڵمانیا بووە ڕوون دیارە پەیوەندییەکی باشی لەگەڵ مێرکەڵ ئەوا هەست دەکات کە ئەڵمانیا توانای خۆی ناخاتە بەرگریەوە لەبەرم هۆکارە بە تایبەتی ئاماژەی بە کۆمپانیەکانی ئۆتۆمبیلی ئەڵمانیا داوە فریزەر وتیشی کاردانەوەی ئەڵمانیا و وەڵامی یەکێتی ئەوروپا ئەوە بووە دەبێت بە یەکگرتووی بمێنینەوە سەرۆکی ئەمریکا کە هەمیشە هانی هاوپەیمانانی ئەوروپا دەدات بۆ بەرزکردنەوەی هاوبەشیان لە هاوپەیمانی ناتۆدا بۆ ئاڵۆزکردنی ئەم پرسە باجی تاریفەی گومرگی وابەستەی خەرجی بەرگری کردووە نینا شیک شیکەرەوە لە کۆمپانیای راس موسن بۆ ڕاوێژکاری جیهانی دەڵێت سەرباری ئەوەی دۆنالد ترامپ لەو ڕووەوە ڕاستە وڵاتانی یەکێتی ئەوروپا دەبێت پابەندی خەرجی ئاسایش بن کە بەڵێنیان داوە ئەمەش بە بازرگانی نابەستێتەوە لە ڕاستیدا لەوانەیە بۆ وڵاتێکی وەک ئەڵمانیا ئاکامی هاوپێچی هەبێت بەتایبەتی لەگەڵ ئەوانەی لەگەڵی ڕێگ نین دەیانەوێت بەدوور بن لە مەلهوڕی دۆنالد ترامپ لەو باوەڕەدا نیم یەکێتی ئەوروپا پاشگەز بێتەوە بڕوانە چۆن یەکێتی ئەوروپا رێوشوێنی دژی دانا و سنووردارە خاڵ بەرامبەر بە خاڵ